چۆنن؟ بەهیوام کە زۆر باش بن من زۆر باشم و زۆر زۆر بیری ئێوەمە کرد بەڕاستی ئێوەش بیری منتانە کرد؟ ئەزانم هاوڕێیانم بەردەوامین لە بەدیهێنانی خەونی هاوڕێ جوانەکانمان هاوڕێ بچکۆلانەکانمان جا ئەمڕۆ خەونی هاوڕێکم ئەوەیە کە حەزەکە بێ بە کەسێکی ئاژەڵ دۆست لە برۆی کە ئاژەڵەکانی زۆر زۆر خۆشەوێ و خەونەکەی ئەوەیە کە بتوانێت خزمەتیان کات و خواردنیان باتێ جا من ئەمڕۆ بە یەکێک لە ڕێگاکانی خۆم خەونەکەی بەدیێنم پێتان ناڵێم چۆن بۆ ئەوەی کە بینەری بەرنامەکە بن بزانن کە چۆن خەونەکەی بەدیهێنین و ئەیبەین بۆ کوێ و چۆنیش لە نزیکەوە ئاژەڵەکانە بینێت لەگەڵمانا بن با سەرەتا پەیوەندی پێوە بکەین. ئێستاش کاتیەوە کە پەیوەندی کەین بە لیاوە هاوڕەکەم ناوی لیایە با ئێوەش ناوەکەی بزانن وەرن با پێکەوە پەیوەندی پێوە بکەین بزانین کە لە ماڵە وەتوانین سەردانی کەین لیا گیان چۆنی ئەم کاتە و باش ئەم کاتی تۆش باش زۆر سپاس زۆریش جوانە جل و بەرگ و قژت ئیسە لە نزیکی شۆڕین بۆ لای ئەیبینن لیا پێم بڵێ تۆ خەونی ئەوەت هەیە کە حەزەکەی ببی بە کەسێکی ئاژەڵ دۆست وایە ڕاستە ڕاستە جا لیا دەمێکە بە ئێمەی وتو ئەو خەونەی هەیە و دەمێکیشە چاوەڕێی ئێماکە لیا دەمێکە چاوەڕێوانەکەی بەڵێ وابزانم تۆزێکیش عاجز ببووی لێم وات زانی بوو کە نایەم بۆلات نا من قەت عاجز نابم زۆر سپاس دەکەم زۆر چاکە ئەگەر ئێوە لە ماڵ بن ئێمە سەردانی ئێواکەین و لە نزیکی شەو پێکەوە گفت و گویەکەکەین و باسی خەونەکەیەکەین و دواتر ئەدبەم بۆ شوێنێک بەخێر بێی زۆر سپاس کاتە جارێ خوات لەگەڵ ئێستا من بەڕێکەوەم لەگەڵ ستافی ماوی مناڵان بۆ ئەوەی کە بین بۆ لای تۆ باشە باشم زۆر چاکە جارێ خوات لەگەڵ خافیز خافیز زۆر چاکە لیا هیچ دڵگران نەبووە لەوەی کە دەمێکە چاوەڕێی منە ئێستا پێکەوە ئەڕۆین بۆ ماڵی لیا گفتوگۆیەکەکەین لە نزیکەوە لەگەڵ لیا و دواتر ئەیبین بۆ ئەوەی کە خەونەکەی بەدی بێت لەگەڵمانا بن. هاوڕێیان ئێمە ئێستا لە بەردەم ماڵی لیایین زۆر زۆر دڵخۆشم لەبەرەوەی کە ئەتوانم لە نزیکەوە ئێستا لیا ببینم با پێکەوە بڕۆین و گفتوگۆیەکی لەگەڵا بکەین. سڵاو لیا گیان چۆنی قوربانە بە منیش زۆر زۆر خۆشحاڵم ئەو چییە و پشی لێ پێت نای پشەیە ئەتوانین بینە ژوورەوە با بینە ژوورەوە سەلام چۆنی باشم شە چۆنە باش پێم خۆشەکە باش زۆر چاکە با بڕینە ژوورەوە زۆر سپاس مەمنون زۆر سپاس خۆشحاڵم دایکی لە خۆشحاڵترم بەڵێ زۆر سپاس مەمنون زۆر سپاس مژیکیان فەرموو سلام علیکم زۆر سپاس پشە بۆچی پشە وا تووڕەیە لیا بڵێم بڵێم ماوەی چەندێکە ئەمت هەیە دوو ساڵە بێ هەڵە هەمە دوو ساڵە بێت بەڵێ تەمەنیش کە هێنامان یەک ساڵ یەک مانگ بوو ئێستا دوو ساڵە ئێستا دوو ساڵە هەتە کەواتە ئازیزان ئێستا لەگەڵ لیایین لەگەڵ دایکی لیا کە ناوی لۆڤەر لۆڤەرخانە جا پێکەوە گفتوگۆیەکەکەین لەگەڵمانا بن لیا باسی ئەوەت کرد کە پشە دوو ساڵە کاتە تۆ لە ماڵەوە پشیلەشی هەیە لەگەڵ ئەوەی کە خۆت حەزەکەی ببی بە کەسێکی ئاژەڵ دۆست و خۆشت لە ماڵەوە پشیلە بەخێوەکەی. زۆر چاکە باشە لۆڤەر خان پێمان بڵێ ئەم حەز و خولیایی لیا لە چیەوە دروست بووە لەبەرەوەی کە زۆربەی مناڵان چاو لە دایکیانەکەن دڵنیام کە تۆش خۆشێک کەسێکی ئاژەڵ دۆستی چونکە ئەبینم زۆربەی دایکان لە ئاژەڵە ترسن یان پشیلە بێ یاخود سەگ بێ مناڵەکەشیان بە هەمان شێوە ئەو ترسیان لا دروست بووە تۆ چۆن وات لە لیا کردووە کە بەم شێوەی ئێستا بێ؟ خۆم لە مناڵیەوە پشیلەم خۆشەویست سەگیش خواردنمان ئەیایە ئەم بچووک بوو باشە تر ئەم ئەترسا و شوشە بووە کەیش و پێم ئەڵێ شوشە لیا فێرم کرد لیا گیان ئەویش وەک ئێمە نان ئەخوا وەک ئێمە ئەخەوێ ئازاری پێ ئەگا ئەمەم بۆ هێنا ئەم پشیلەیە لەبەر ئەوەی ئەو ترسەی نەمێنێ چونکە تۆ ئەگەر بە کردارەکە پێی نەکەی ناتوانێ ئەو ترسە بەسەریا زاڵە بێ تر ڕۆژانە لەگەڵ لیایە ئەچوین خواردنمان پێ ئەیان بە پشیلەکان و یاریمان لەگەڵە کرد. پشیلەی دەرەوە سەر جادە؟ بەڵێ گیان تەنانەت یاریشمان بۆ کڕیبوون ئەمانوت ئەوانیش با بێبەش نەبن وەک ئەوانەی ماڵەوە ئیتر لیا بەرە بەرە ڕاهات و ئیسە لە من خراپترە و زیاتر خۆشێ خۆشیەوێ بەڵێ گیان. پێم خۆشە زۆر زۆر کە بەو شێوازە کارێک کردووە لەسەر ترسی لیا بۆ ئەوەی کە ئاژەڵەکانی خۆش بێت و ئێستا بووە ئەو ترسە پێچانە بۆتەوە بووە بە خەونی حەزەکات کە گەورە بێ ببێ بە کەسێکی ئاژەڵ دۆست زۆر زۆر بە باشی وەکو دایکی جالیا پێم بڵێ لە دەریشەوە خزمەتی پشیلە ئەکەی؟ بەڵێ. چەند پشیلەو هەیە لە دەرەوە پشیلەی سەرجادە؟ زۆرم هەیە. زۆر؟ بەڵێ. ناون ناون وەکو پشە؟ بەڵێ. ناویان چیە ئەوان؟ کۆمەڵایەتی دموچاو جوان خەپە لەگەڵ ترسنۆک ئەوانەی خوار ئەخر دانێکیان زۆر ترسنۆکە. کەواتە بەپێی کەسایەتیەکان ناوەکە و ناوە. بەڵێ، بۆ کۆمەڵایەتی هەش. ئەوەیە کە زۆر یە بۆلات؟ بەڵێ. زۆر کۆمەڵاتیە؟ بەڵێ. ئەوەی تر دەموچاو جوان؟ بەڵێ. ئێ ترسنۆک؟ ترسنۆک بۆرە. ئێ خەپە لەگەڵ هاروهاج. هاروهاجیش ئێ کاتە پشیلە زۆرە. بەڵێ. ناوەکانیشیان زۆر خۆشن. باشە لیا بۆ ئاژەڵی تریش وایە وەکو پشیلە ینی مەبەستم ئەوەیە کە بۆ سەگ سەگی سەر جادەش لێیان ناترسێت؟ نا نا بۆ ئەوانیش خواردن ئەبەین تەنانەت لە کوللە ئەترسا پێم وت لیا ئەبێ بیگری ئیتر لیا ڕۆژێکیان کوللەیەکم بۆ هێنا گرتی و لیا ترسی لە هیچ ئاژەڵێ نییە لە هیچ حەشەراتێ نییە فێرم کردووە بۆ هەموو ئاژەڵێک خۆشەویستیەکی هەیە بەرامبەری. کەواتە ئەمە ڕێگەیەکە بۆ ئەو دایکانەی کە ئەڵێن مناڵەکانمان لە هەموو ئاژەڵێک ئەترسێ یاخود فۆبیایان هەیە نازانین چی بکەین ئەتوانن یەکێک لە ڕێگا چارەسەرەکان ئەوە بێ کە وەکو دایکی لیا ئاژەڵێکی بۆ بێنن بتوانێت کە دەستی لێبات و لەگەڵیشیا ئەبێ خۆیان نەترسن دایکەکان لەبەرئەوەی کە ترسی دایکەکە ئەگوازرێتەوە بۆ مناڵەکەی یان یەکێک لە ڕێگاکانی تر ئەوەیە کە سەیری ئەفلام کارتۆن بکا بۆ نمونە ئەگەر لیا زۆر زۆر لە پشیلە بترسای توانی سەیری ئەفلام کارتۆنێکە پشیلەی تیا بوایە کە زۆر جوان بووە ئەو کاتە خۆشەویستیەکە بۆ پشیلە دروست دەبوو لە ڕێگەی ئەو فیلم کارتۆنەوە جا کولەکەم بۆ باسکە سەرەتا کە دەست لیا چۆن بوو هەست چۆن بوو؟ زۆرە ترسام بەس دوایەوە ترسەکەم شکالی بەس کولەکەش بەخوا زۆر گەورە بوو زۆر گەورەش بوو کولێکی گەورەشی بۆ ناوی ئەی دواتر دەست لیا و ئازاد کرد بردەوە دەرەوە باشە هەبووە پشیلەی سەر جادەکان سەر شەقامەکان ئازاریان ئازاری تۆ بن یان برینار بکەن؟ قەت بۆ یاری بەس یاریان لەگەڵ کردوومە یەک جار ئالوی ئەدەسی بنینار کردم بەس ئەوە هیچ نەبوو چکە من پشیلەم خۆشە قەیچەکەکە ئەوان ئازارم بەن چکە من ئەوانم زۆر خۆشەوێ. ڕاستە هەر بژیت پێم خۆشە کەوا بیرەکەی تۆ لەوانەیە بۆیە ئازاریشیان نابیت دەستیان بەرت کەوتووە یاخود ویستی بێتیان کە خواردنەکە و لێوەرگن یاری بکەن. باشە باسی ئەوت کرد دایکی لیاکەی ئەوە خواردنێن بە پشیلەکان دواتر پاشماوەی ئەم خواردنە چی لێکەن؟ لە قابی سەفەری دایەنین کە ئەیخۆن ئێمە بە دیاریانەوە ئەبین کە خواردیان فڕێ ئەین و جاری واشە خواردنەکە ئەمەنیان برسیە باوەڕ بکە لەسەر عەرزەکەش بۆیان دانی هیچ پاشماوەیەک بەجێ نایەڵن پشیلە خۆی پاک و خاوێنە ڕاستە بە عەکسەوە وەری گرتووە زۆر پاک و خاوێنە پشیلە. ڕاستە کەواتە پێم خۆشە لیاشت فێر کردووە لەگەڵ ئەوەی کە خواردنێن بە ئاژەڵەکان ئەوەشت فێر کردووە کە دوای خۆتان ئەو پاشماوە و ئەو قاپ و شتانە کۆ بکەنەوە فڕێی بەن. باشە پرسیارێکی کەشم هەیە هیچ پشیلەیەکی سەر شەقام کە ئێوە خزمەتیەکەن هەبووە کە قاچی برینار بوو بێ یان شکا بێ یان شتێکی لێ هاتبێ ئێوە بردبێتان بۆ بێت؟ بێگومان ئەمەنە هەبووە ینی لە ژماردن نایە تایە بووە ژەهریان ناوەتە تایەتی خۆیان شەڕەکەن لە ناو یەکا پشیلەکان تایەتی. سیارە لێی یاوە ئیتر ئێمە ئەیان بەین بۆ دکتۆر کە چاک بووە تەلەفۆنمان بۆ کەن و ئەیهێنینەوە هەمان جێگەی خۆی. هەمان جێگەی خۆی. بەڵێ بەڵێ گیان. زۆر باشە لیا تۆش لەگەڵ دایکتای؟ بەڵێ گیان. ئەی پێم بڵێ ئێوە هەموو ڕۆژێک خواردنێن بە پشیلەکان؟ بەڵێ. یعنی ئەمە بووە بە کارێکی ڕۆژانەتان لەگەڵ دایکتا؟ بەڵێ گیان. کەواتە هەموو ڕۆژێک کاتەکەی دیاری کراوە لە چ کاتێکا خواردنی ئێنێ؟ عەسران. عەسران؟ بەڵێ. هەموو عەسرێک دایکی لیا و لیا پێکەوە ئەڕۆن خواردنێن بە پشیلەکان. بەڕاستی زۆر زۆر دڵم خۆشە کە خێزانێکی وا ئەبینم نمونەی بە هیوام کە دایک و باوکانی کەش بتوانن کە ئەوانیش خزمەتێ بکەن یاخود ئەگەر خزمەتیش نەکەن ئازاریان چونکە ئاژەڵ دۆستی ڕاستە کە ئەم خەونەی تۆ خەونێکی زۆر زۆر گەورەیە بەڵام ئەتوانێت سەرەتا لەم پشیلەی سەر شەقامانەوە دەست بکا کە خواردنیان باتێ دواتر بتوانێت کە ئیشەڵا لە داهاتوە شوێنکی خۆت بکەیتەوە خزمەتی هەر هەمویان بکەیت جا surprise م هەیە بۆ لیا ئەیبەم بۆ شوێنێک بە یارمەتی دایکیشت ئەتبەم بۆ شوێنێک لەوێ پێتەڵم کە چیەکەین و چ ئاژەڵێکە بینی من خۆشحاڵە بم لەگەڵ تۆیا بم پێت خۆشە بێ بەڵێ گیان زۆر چاکە کاتە ئێمە ئامادەین تۆش ئامادەی بەڵێ ئامادەم لەگەڵمانا بن پێکەوە ئەڕۆین. ئازیزانمان ئێمە ئیستا هاتووینەتە ئەو شوێنی کە لیا و دایکی لیا خواردنێن بە پشیلەکان جا وەکو ئەبینن کە یەک دنیا پشیلەی لێیە لێرە و خواردنیشمان هێناوە لەگەڵ خۆمان زەرفەکەشمان هەر پشیلەیە و سەرنجی ئەوەشما جانتاکەی لیاش پشیلە بوو کە هێنای لەگەڵ خۆیان جا دایکی لیا چیت بۆ هێناون ئەمە ڕۆژانە کە ئێوە باستان کرد هەموو عەسرانێک یەن لێرە خواردنێن بە پشیلەکانەوە وردە وردە پشیلەکانیش یەن بۆ لامان ئێوە بەم شێوەی خواردنیان ئەیەنێ؟ بەڵێ ئەمە تایبەت بە پشیلەیە ئەمەش هەر تایبەت بە پشیلەیە ئەمە بۆ کاتێ باشە کە باران نەبێت بەڵێ بەس ئەمە بەرگەی ئاویش ئەگرێ باشترە. کەواتە ئەمە خواردنی وشکە ئەمە ئەمە خواردنی تەڕە. خواردنی تەڕە بەڵێ ئەمە dry food ەکەیە. زۆر چاک کاکە با بۆیان دابنێی. باشە گیان. چی برسیانە؟ هانیە گیان دیابانیان بکە. جا لێرە خانووەکانیشم بینی. ئەوەتا بەڵێ. ئەوەش دموچاو جوانە وەرە با بگەم بە تۆش. کامەش دەموچاو جوانە؟ ئەو ڕەساسییە. ئەی کامە خەپەیە؟ خەپە خەپە سوورەکەیە ئەمەیە نا؟ وەرن وەرن ها ئەوەی تریش. ترسنۆک کامە بوو؟ ترسنۆک ئەوەش ترسنۆکە بەس ئەی کۆمەڵایەتی؟ کۆمەڵایەتی دیار نییە. کۆمەڵایەتی دیار نییە؟ ئەه زۆرن ئەوەش ئیتر ئەوەش وردە ئەوەش وردەیە. ئەوەش لەوانەیە خەپەکەی ترە ئەوە خەپەکەی ترسن. ئەوە هانێ کۆمەڵایەتییە ترسن. ئەوە کۆمەڵایەتییە تا هەسە هیچ لەکوێیە. ئازیزان هاوڕێکم بینی پێشتر بینیومە ناوی کاک محەمەد بوو. حەمە چۆنی هاتی وەرە بۆ لامان چیەکەی لێرە؟ تۆش هاتووی بۆ لای پشیلەکان کەواتە تۆش ڕۆژانە لێرە خواردنی بۆ پشیلەکان لەگەڵیان پێم خۆشە ئەوە تاوە کۆمەڵایەتیە کەواتە هاوڕێکانی لیاش ئاژەڵ دۆست بەڵێ لیا فێریانەکە ئەگەر ترسن پێیانەگەیەنێ و بۆیان ڕوونەکاتەوە هەتایان هێنێتە سەر ڕێگاکەی خۆی. زۆر باشە پێم خۆشە کاتە وەکو بینیتان لێرە بەم شێوازە خواردنیان بە پشیلەکان زۆر زۆر خۆشحاڵ بووم کە بەو شێوازە جوانە خزمەتی پشیلەکانەکەن لێرە بە هیوام بینینتان زۆر بێ و خێزانەکانی کەش چاو لە ئێوە بکەن ئێمەش زۆر بە سوپاس. هیواین سوپاس بۆ ئێوە ئەوەش خۆشحاڵتر بووین کە کۆمەڵایەتیە ئێوەمان بینی. زۆر سوپاس ئەوە بۆ کۆمەڵایەتیە ئەوە تا لەسەرەوەیە. ئای کە جوانە. هاوڕێیانمان surprise ەکەمان بۆ لیا ئەوە بوو کە بیهێنین بۆ ئێرە ئەم شوێنە zone ێکی تایبەتە بەشێکی تایبەتە بۆ سەگەکانی کاک هێدی کاک هێدی کەسێکی ئاژەڵ دۆستی ناو social media یە جا پێمان خۆش بوو کە ئەمڕۆ بە لیای بناسێنم بۆ ئەوەی کە لە داهاتووە ئەویش چاو لە کاک هێدی بکات و ببێ بە کەسێکی ئاژەڵ دۆستی زۆر باش وەکو ئەو جا لێرە کۆمەڵێک سەگی زۆر زۆری لێیە بەڵام من هیچ ترسم نییە لە سەگ لیا تۆش وای؟ من زۆر زۆرم خۆشەوێن و زۆر خۆشحاڵم هێناومتە بۆ ئێرە سپاس. کاتە دڵخۆشی؟ بەڵێ. منیش زۆر زۆر دڵخۆشم جا دەستکێشیشمان کردووە لەبەرئەوەی کە پێویستە ئاگاداری خۆشمان بین و کۆمەڵێک ڕێنماییشمان سەرەتا یا بە لیا کە نابێ ڕابکات نابێ بترسێ و ئێستش کاک هێدی چاوەڕێی ئێمە کە پێکەوە خواردن بین بە سەگەکانی ئێرە لە بروی کە هەموو ئێوارەیەک کاک هێدی خواردنیانیاتێ. جا لەگەڵمانا بن ئەو هەموو سەگە ببینن. وەرە لیا با بە هێواشی بڕۆینە ناویان. سڵاوتان لێبێ. سڵاو کاک هێدی چۆنی؟ باشی چۆنی لیا؟ دڵخۆشم کە ئەمڕۆ لەگەڵ تۆیاین جا پێمان خۆشە سەرەتا خۆشی بناسێنین کاک هێدی کاری چییە و چۆن بووە بەم کەسایەتیەی کە هەموو بە هیوام کە بتوانین قسە بکەین لەگەڵ ئەو دەنانی ئەوان سەوتی ئێمە شتێکەڵە بێ بەڵام هیچ ترسمان نیە تۆش ناترسی وانە ترسی ئەوان یەن بەلاتا بۆ ئەوەی ترسەکە و لێ بشکێن ڕاستە ئەنجا ئێمە چونکە تازەشین لە ناویانە بۆیە نەمان ناسن بەڵێ جا خۆش بناسێنی من هێدی لە سلێمانی مدەی چەند ساڵێکە شەش بۆ حە ساڵ وەکو فەرمی کە هەموو کات لەگەڵیان متوانیمە کە خواردنیان بەمێ و خزمەتێکی کەمیان بکەم زۆر ئاسوودەم زۆر دڵخۆشم هیچ کێشەم نییە لەگەڵیان وەکو خۆشتان هاتوتن هەتە ناوە نیەتی دڵە خوێنێتەوە کەسی خراپ کەسی باشی دە چی بی بەرامبەرەوە ئاژەڵە دووبارە بەخێر زۆر سپاس زۆر زۆر دڵخۆشین کە هاتوین بۆ لای تۆ و ئێمە من و لیا ڕۆژانە ئاژەڵە بینین لەسەر شەقام سەگە بینین لەسەر شەقام بە پێی توانای خۆشمان هاوکاریانەکەین بەڵام ئەمڕۆ کۆمەڵێکی زۆر زۆرن و دایک و باوکەکانیش کە ئەم بەرنامەیە ئێستا ئەبینن دڵنیام کە وتویانە ئەمان چۆن هاتوونەتە ناوی چونکە کۆمەڵێک ڤیددیو بڵاو بۆ کە لە ماوەی پێشووترا سەگەکان ئازاری مناڵەکانیانەیە بەڵام ئێستا ئێمە لێرین هیچ ئازاریشمان نایەن ڕاستەکەی ئەوە ڕوویاوە کە ئازاری مناڵێک بن ئازاری کەسێک بن لە چیەوەیە وەرە بگەڕێرەوە بۆ سەرای بزانم سەگە لە چی وای لاتوە لە لیانە لە چغەیە یانی شتی زۆری بەسەرا کراوە یان کە چغە چغەی زۆر لەکرێ یان کە برسیە بێت ئەگینا سەگ نا هیچ احتیاج بە کۆڵان و شتیوانی حەزی لێ نیە حەزی لە دەشتە حەزی لە دەرەوەیە بەڵام کێتەوێ و reaction ێکی خراپی بێ بۆ خەڵک وەرە بگەڕێ بزانم سەگە بە چی وای لێ هاتووە بۆ لەبەرەوەی یەک شتێ قەت لەبیری نەکەین خوای گەورە سەگ و پشیلەی وا خوڵقانوە لە نزیکی مرۆڤ بژی کەواتە هیچ مەخلوقێکیش دروست ناکە کە ئازاری مرۆڤ با وەنیە جوانە جوانە یعنی ئەمە ئەمە واقع قسەی هیچ کەسێ نیە بەس ئەمە واقع ڕاستە ئەو بووە باشە ئاگادارم کە بە گوێی تۆشەکەن خواردنەکە ناخۆن هەتا تۆ پێیان نەڵێی ئا وەڵا ئیترەوە مەگەر زۆر زۆر برسی بن چونکە ئەلحەقی من لەبەر عەمەلیاتە یان لەبەر بریناریە لەبەر ئەم شتانەیە یەک ژەم یان ئێمە بەڵام ژەمێکی پڕ تێگەی زۆر چاکە ئەترسی تۆزێک چکە تۆزێک ئەوە هاتە پێشەوە نا با بێتە پێشەوە حەزی کرد بۆنت ئێستا بکات ئەمە بە تۆوە ڕیوانە ئەمە فەقیرترین سەگە جاری وایە هەر نانیش ناخوات ئەمە نە خوا فەقیرە وەرە بەلام ترسمەشکێنی باشە وەرە بەلام بەس هیچم لێ هیچ ڕامەکە و مەترسەوە و نابێ وا بکەیت ئا ئێ زۆر فەقیرن هیچ شتێک ناکەن کێشەیان نییە ترسش ئەمە بوو کە؟ کە دوایی پێوەڕی بەڵێ ئەوەن باشە ئێمە سپرایزەکەمانەوە بوو کە لیا خواردن با بە سەگەکانی ئێرە چۆن بتوانین خواردنیان بینێ و شەڕ نەکەن لە نێوان خۆیانە نا کێشەی نییە ئێستا من سەتڵەکە ئەگرم باشە لیاگیان بە هەردوو دەستی ئەو شوێنە بۆی بڵاو کاتەوە خواردنەکەی بۆ دانە بێ ئیسراحەت و هەمویان یەنە لاتەوە بەڵام بۆ تۆ نایەن بۆ خواردنەکەیان باشە یاڵە وەرە پێشەوە پێت خۆشە بێ خواردنیان بێتێ بەڵێ تۆ یەکەم جار لیا خواردنەی بە سەگی ئاوا کۆمەڵێک زۆر بەڵێ زۆر چاک وەرە کاتە بە گوێی کاکی هێدی کە دەستی بزانە پێ بکە خواردنیان بۆ دابنێ بە هەردوو دەست بە هەردوو دەست دەی پڕ پڕی کە دەی دابێت دەی دای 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 هیچ مەکە. خەریانەکە. قەی ناکە بیکەرە ئەم لایەوە دەی زیاتر دای دای ئافەرین هەی گیان وەرە لەم لا داینە قەی ناوە لە ناو خۆیانە وەرە لە بیان داینە ئینجا دەی زۆریان بۆ داینە دای بنێ کێشەی نییە. ئافەرم لیا ئافەرین پێ بەم من ئێستا ئێوە ژنانە خۆن دای بنێ کێشەی نییە دەست بەرە پێشەوە مەترسە ناترسم دەستیان نێسەوە وەرە دەی بنێ. با بەیەکەوە دای بنێ یاڵا وەرن بیخۆن ئافەرین لیا ئەوان زۆر عەجولە کامیان عەجولە ئەوان زۆر عەجولە دایکی کۆمەڵێ بەچکەیە قەیچەکە هەلۆ ئیتر ئەمە زەرەرەکان یعنی نازانم باشە ئەگەر کۆمەڵێک سەگ دوات کەوتن ئەبێ چی بکەی بێ بۆستی لە شوێنی خۆت ڕووکەرە کامێرە دیواری باشترە بۆسیت بەڵێ زۆر زۆر باشترە کە یان بۆت بۆستە. ئەگەر زانیت بۆ نمونە ئیحتیاتێکی خۆ بکەی زاڵ نەبووی بەسەرەوەی کە تۆ هەر بۆسی قەناعەت نەکرد بەو قسەیە چونکە سامیان هەیە دەست بەرە عەرزەکە ئاسایی تۆزێ دەست ڕاوشێن بەڵام ڕام مەکە نابێ ڕابکەیت ڕابکەی زەرەرەکەی کەواتە نابێ ڕابکەیت زۆر چاکە پێمان بڵێ لیا چۆن بتوانێت لە داهاتووە کار لەسەر ئەم خەونەی کاکە بێ بە کەسێکی ئەوەنە ئاژەڵ دۆست کە وەکو بەڕێز شوێنێک دابنێت بۆ سەگەکان یاخود پشیلەکان کە ئاوایی بەم شێوازە خواردنیان باتێ. من پێشەکی زۆر زۆر سوپاسی ئەو دایک و باوکاناکەم تایبەت دایک و باوکی لیاخان کە پێیان خۆشە مناڵەکان بەم شێوەیە دەرچێت ئەمە گەورەیە ینی بۆ خۆیان کە ببینن ئاژەڵ دۆست بێ یان پێی خۆشە کە لەگەڵم ئاژەڵانێ بم ئاژەڵانە هیچ فرت و فێڵ و شتێک نازێت تەنها خۆشەویستی نەبێت باشە من زۆر سوپاسیانەکەم دەستخۆشی بۆ لیاگیانیش بەردەوام بوون لەگەڵ ئەمانە ئاسوودەیە خۆشیە ئەگەر من وەکو خۆم 6 ساڵ ناتوانم بەردەوام بم هەموو ڕۆژێ دو سەڵی قرس بەدەستمەوە بڕۆ و ئەمە قەی ناکە جارێ برازایەک ماڵم بە قوربانم خواردنیان بۆ بەرە من لە عملیاتم بەخوام ڕۆکە موعیدم لەگەڵ ئێوە لەگەڵ ئەوەی کە خواردنیان یەکێ ئەیان بەی بۆ نەخۆشخانە تەنانەت ئەمڕۆ دوو سەگ بووە دانێ سیارە لێیا و دانێکیش هەڵناسا سەرسنگی گەڕ بوو. بەڵێ زۆر چاکە کەواتە خزمەتێکی باشیان ئەرە وەڵا دەست خۆش بێ ئیترە نمونەت بێت، زۆر بێ لیا ئێستا ترسی بەتەواتی شکاوە ئەتوانێت کە حەزەکەم خواردن دەستیان لێ بم حەزەکەی دەستیان لێ بێ کام سەگە ڕێگا پێدراوە کە لە هەمویان فەقیرتر بێ من باوا هەستەکەم بڵێ لە هەموویان ئەویان فەقیرتر کوا دایکەکە؟ کوا دایکەکان؟ وەڵایی ئەوە قاچیشی شکا. ئەوەیە ها لای سەتڵەکەی ترە ئەوەیە کە زۆر زۆر فەقیرە زۆر زۆر داماوە. دواتر ئەتوانی دەستی لێ بێ هیچ پێت ئەڵێم کێشەیەکی باشە لیا پێم بڵێ چ پرسیارێکی هەیە ئیسا کە کاک هێدیمان لایە پرسیارەکە بکە. من حەزەکەم کە گەورە بووم وەکو کاک هێدی بێم بۆ لایان خواردنیان بەمێ کێشە نییە ئەوە بۆ خواردنەکە واکە و حەزەکات دەورو خولە بە. حەزەکەم خواردنیان بێمە حەز ناکەم قەت برسی بن حەزەکەم دایم تێر بن حەز ناکەم قەت تینویان بێ حەزەکەم دایم تێر بن بەس من ئێستا ترسم شکا خۆشمەوێن من جاران من زۆر لێ ترسم. نا ئەوە کێشە نییە ئەو وەڕی دووشتەوە یەکەم جار ناتناسی ئەها ڕاستە باشە چی بۆ مناڵانە ئەڵێی لیا کە ئەترسن؟ من ڕێنماییان ئەکەم کە نەترسن وەکو منیش وەکو ئەوان ئەترسام بەڵام ئێستا کە هاتم بۆ لایان زانیم کە ئەوان منیان خۆشەوە منیش لێیان ناترسم یەک جار وەرە بۆ لایەن ئەوە ڕێم بەسەر تا بەڵام دوایەوە ماڵی ئەبێت لەگەڵتا بەس ئەبێ نابێ ڕابکەی لایەنەوە چکە ئەو وا ئەزانێ یاری لەگەڵەکەی ئەو توڕە ئەبێت دوای ئینجا تۆ نابێت توڕەی بکەی ئەگینا ئازار دەدا بۆیە من ڕاستە. ڕێنماییانەکەم کە ئازاری نەدەن و یاریان لەگەڵ کەن. زۆر باشە. ئەمەش سەگە فەقیرەکەی توانی دەست بەی لەمە ئەوە لەبەر و سەگەوە ئەوە دایکەکەی وەرە وەرە پێشە وەرە ئەوە زۆر جوانە زۆر ئاقڵە. چاکە. ئەمانەش هەمووی ئاقڵن نابێت ئەوە جوانە. آه. ئەلۆ. توانی دەستیشیان لێبا زۆر باشە. ئەی تۆ دەستی لێی؟ منیش دەستیان لێم بەڵێ بەڵام کێشەی ئێستا نییە. نانەخۆن. نا نا مەترسە بیان. منیش توانیم دەستیان لێ بەم. ئەو مڕە مڕاکەن لە یەکتریە. لە یەکتریە زۆر چاکە. کاتە دڵخۆشم کە توانیم خەونی لیا بەدی بێنم بە هاوکاری تۆ زۆر سپاسەکەین کە بۆ یەکەم جار توانی خواردن با بۆ هەموو سەگە و لێیان نەترسێ و دەستیان لێ بات و ئەمەش تەجروبەیە یاخود ڕێگایەکی تازە بوو وانە بۆ تۆ؟ ئومێدەوارم هەموو دایک و باوکێک وەکو دایک و باوکی لیاخان بێت یعنی هیچ زەرەرێکی نەکرد بۆ نمونە ئێستا مناڵا ڕاتەوە ماڵەوە بەدەر لە بەرنمەکە هەموو شتێک کۆتاییەت بەڵام مناڵە دڵخۆشە کە چۆتە لای چەند سەگێک بۆ نەخواردنی یاوە ئەوێ دووبارەی کاتەوە ئێ شتێ بکات هەردووشیان بران هەردووشیان بران زۆر باشە زۆر چاکە من کوشتە surprise ی خۆم ئەیەم بەلیا لێرە بمێنەوە ئێستا بۆ تێنم باشە بەڵێ ئەمەش surprise ەکانی منە بۆ لیا ئەمە Ella's Kitchen کە پڕە لە خواردنی تەندروست دەست خۆش ئەمەش ئەزێتان خواردنی ئەزێت نییە بۆ تۆ ئەمەش خواردنی پشیلەکانتە کۆمەڵێک خواردنی زۆری تایە دەست خۆش. باشە بە کۆمەڵێک شێوازی جیاواز ئەتوانی ڕۆژانە لەگەڵ دایکتا خواردنیان بیتێ دەست خۆش ئەزێتە کێشە سپاسی تۆ ئەکەم کە منە هێنا بۆ خەونەکەەوە من ئەمڕۆ زۆر دڵخۆش بووم کە لەگەڵ تۆیە و کاک هێدی بێکەوە یارمەتی سەگ و پشیلەکانمان نا و من ڕێنمایی مناڵەکانەکەم وەکو وتم ئازاریان نەدەن و وەکو ئێمە خواردنیان بەنێ و لەگەڵ دادە تەوارە خوا حافیسی لە هەمویان ئەکەین و خواتان لەگەڵ زۆر سپاس خواتان لەگەڵ زۆر سپاس بۆ تۆش ئەوە چیەکەی؟